شەشەم، لە کاتی بیستنی تریشقە یا هەورە تریشقە سوننەتە بڵێی، سبحان الذی یسبح الرعد بحمده والملائکە من خیفته. عەبدوڵای کوڕی زوبەیر کاتێک کە هەورە تریشقەی ببیستایە ئەگەر قسەیشی بکردایە قسەکەی بڕی، قسەکەی ئەبڕی و ئەیفەرموو، سبحان الذی یسبح الرعد بحمده سبحان الذی یسبح الرعد بحمده والملائکە من خیفته. پاکی و بێگەردی بۆ ئەو کەسەی کەوا ڕەعد کە ناو یەکێکە لە مەلائیکەکان، ڕەعد کە تریشقەی پێژین ئێمە، الرعد ناو یەکێکە لە ناو مەلائیکەکان. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ الرعد اسم من اسماء الملائکە یسوق السحاب. ڕەعد ناو یەکێکە لە مەلائیکەکان، ئیشی ئەوەیە کەوا هەورەکان ئەوا بۆ ئەیلا و ئەولا، بۆ ئەیوا بۆ ئەولا ببارێ، بۆ ئەملا بیبارێ بیبارێنێ. ف بۆیە ئەیفەرموو سبحان الذي يسبح الرعد بحمده، پاکی و بێگەردی بۆ ئەو کەسەی کەوا ڕەعد سوپاس و ستایشی خوای پەروەردگارەکە و مەلائیکەش تەسبیحی خوای پەروەردگارەکە من خیفەته، لە ترسیا لە عەزەمەتی خوای پەروەردگارە.